قسەیەک هەیە کە هەمیشە باوە کە دەوترێت ئەگەر کەسێ خۆی ئامانج و پلانی نەبێت، لەوانەیە بکەوێتە داوی ئامانج و پلانی کەسانی دیکە. جا بۆ بابەتی ئابووریش ئەمەش بە هەمان شێوە کاریگەری دەبێت لەوەی کە بزانین چۆن دەکرێت پلانێکی تۆکمە و ئامانجێکی دیاریکراو هەبێت بۆ بونیادی ئابووری خێزان و ئابووری خێزان لە چی پێک دێت و چۆن بتوانین بونیادێکی باشی هەبێت لەوەی کە ئەو داهاتەی لەبەردەستمان یاخود ئەو داهاتەی کە دێتەوە نێو خێزانەکەمان بە شێوازێکی دروست بەکاری بێنین. زۆر جار کەسانێکن کە گلەی و گازندەی ئەوە دەکەن لەگەڵ خۆیانەوە، زۆر جار محاسبەی خۆیان دەکەن کە بۆ نمونە مووچەیەکی زۆری هەیە بەڵام بەشی ناکات، یاخود زۆر جار کەسانی دیکەش هەن کە باس لەوە کەن کە مووچەکەمان کەمە پێویست بە پلان و ئامانج ناکات. لەو تەوەرەماندا بە گشتی باس لە بونیادی ئابووری خێزان دەکەین بە گفتوگۆ لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر ماردین مەحسوم مامۆستای زانکۆ. دکتۆر گیان زۆر بەخێر بێن. دکتۆر خان بەخێر بێن. زۆر سپاس بۆ ئێوە، سپاس بۆ بەسەرکردنەوەکەتان. ئەگەر سەرەتا باس لە بونیادی ئابووری خێزان بکەین، مەبەست چییە لە بونیادی ئابووری خێزان؟ سەرەتا ئەمەوێ بە ئابووری خۆی دەست پێ بکەم نەک بڕۆمە ناو بابەتی خێزانەکەوە. زانستی ئابووری ئامانج لە زانستی ئابووری دەستەبەرکردنی خزمەتگوزاری و شتومەکەکانە بۆ تاکەکانی کۆمەڵگا بەو بڕە پارە یان ئەو داهاتەی لە بەردەستی لایەنێکی دیاریکراوەیە کە لێرە حکومەتە. ئەگەر ئەم پێناسە بچووک بکەینەوە بیخەینە قاڵبی خێزانەوە کەواتە لە خێزان بنیاتی ئابووری خێزان بریتییە بێ لە ئەو بڕە داهاتەی کە خێزانێک دەستی ئەکەوێ لە ماوەیەکی دیاریکراوە کە زۆر جار مانگێکە و چۆنێتی دابەشکردن و دووبارە بەکارهێنانەوەی ئەو داهاتە بە شێوازێک زۆربەی خزمەتگوزاری و پێداویستیەکانی خێزانەکە پڕکاتەوە لە سنووری ئەو داهاتەیە. کەواتە ئامانجهی بنیاتنان یان بنیاتنانی داهات بۆ خێزان یان بنیاتنانی لایەنی ئابووری خێزان پەیوەستە بە چیەوە؟ پەیوەستە بە پۆلێنکردن و دابەشکردنی ئەو داهاتەی دەستمانەکەوێ بتوانین بە ڕێکوپێکی تەوزیعی کەین بۆ ئەو شتانەی کە پێویستمانە لەو مودە زەمەنیەیە. خە دکتۆرە خان ڕێک گرفتەکە لێرەیە، ئەم زانستی ئابووریە بۆ هەموو داهاتێک تەداخولەکە یان بەلایەنی کەم هەبێت داهاتەکە تۆزێک زۆر بێ بۆی بتوانی ئابووریانە مامەڵەی لەگەڵ بکەی؟ زانستی ئابووری ڕێژەیەک نییە بڵێین بۆ داهاتێک 10,000 بێت تەداخول کا بۆ 5000 تەداخول نەکا، نا. زانستی ئابووری ئامانج لێی ڕێکخستنی ژیانی مرۆڤە. جا تۆ ئەگەر بڕۆیتە دەرەوە یان من پێنج هەزارمان پێ بێ گەر بەرنامەمان پێ نەبێ ڕەنگە یەکەم عەرەبانەکە یەتە بەردەستمان پێنج هەزارەکە سەرف کەین. بڕیار بەڵام ئەگەر بڕیارم مابێ ئەم پێنج هەزارە تا ئێوارە بەشم کات کەواتە ئەبێ بەشم کات. زانستی ئابووری کورت نەکراوەتەوە بۆ بڕە داهاتێکی بچووک یان بڕە داهاتێکی زۆر. بەڵام زانستی ئابووری خۆی بە تەنیا ئەم شتە ناکات. کە ئێمە باس لە زانستی ئابووری ئەکەین کۆمەڵێ زانست هەیە لە ناو زانستی ئابووریا تەواوکەری ئەم ئیشە ئەکەن. واتە کاتێک کە زانستی ئابووری پلان بۆ ئێمە دانەنێ، بەرنامەڕێژییەک ئەکەین بۆ زانستەکە بۆ ئەوەی داهاتەکەمان سەرف بکەین، پێویستە لەگەڵیا پلانمان هەبێ بزانین چۆن ئەم پارە یان وەک ئەم بڕە هاوکارم سەرف بکەین. ئاماژەی پێ کرد یانی کۆمەڵێک خێزان هەیە ڕەنگە داهاتی 300 هەزار بێ. بە 300 هەزار من چی بکەم یانی پلانی چی دابنێم چۆن مامەڵەی لەگەڵ بکەم تۆ جا ئەوە گرفت لە زۆر لە کەمیەکەیەتی. خۆی ڕاستە یانی 300 هەزار ڕەنگە بۆ ڕۆژگاری ئەمڕۆ کەم بێ بەڵام بۆ ڕۆژانێکی پێشتر ڕەنگە زۆرتر بوو بێ بەڵام بە هەر بڕە پارەیەک بێ تۆ دوو جۆر پلانە هەیە پلانێکە هەیە کورتخایەنە واتە دایئەنێی بۆ ئەو بڕە پارەی کە لە دەستایە واتە ڕاستەوخۆ بۆ سەرفکردنە پلانێکیشە هەیە درێژخایەنە بۆ ئەو حاڵەتانەیە کە وەکو جەنابت ئاماژەی پێکەی کابرا داهاتەکەی لە خودی خۆی زیاترە بەڵێ بۆ ئەو کەسەی کە داهاتی 250 بۆ 500 ئەتوانێ پلان دانا پلانەکەش چۆنە پۆلێنکردنی پێداویستیەکانی ڕۆژانەیەتی پۆلێنکردنەکە بە شێوازێک بێ لە گرنگترین پێداویستیەوە بۆ کەمترین پێداویستی یانی تۆ ئەزانی خۆراکی ڕۆژانەی ماڵ و خێزانەکە گرنگترە لەوەی کە بچیت لە کافێیەک دانیشی، واتە پۆلین کردنی ئەو شتانەی کە پێویستە، بەو داهاتە کەمەش ئەتوانی پۆلێن بکەی بزانی کام شتە پێویستە سەرەتا ئەیکڕی و کامە بۆ نموونە دواتر ئەیکڕی، لە چ کاتێکا قەرز بکەم لە چ کاتێکا قەرز نەکەم، واتە بەڵێ بۆ بەسیترین داهات یان بچوکترین ڕێژەش ئەبێ پلان دابنرێت. دکتۆر تا چەند گرنگە خێزان ئاگاداری کۆی ئەو داهاتە بێت کە دێتە نێو خێزانەکەی کە دێتە نێو ماڵەکەی و پلانی بۆ دابنێت؟ زۆر جار لەوانەیە هەردوو هاوسەرەکە مووچەخۆرن و پارێکی زۆر باش بێتە نێو ماڵەکەیان نێو خێزانەکەیان، بەڵام زۆر جار ئامانجیشیان ئەوێت، ئامانجێکیان هەیە کە لە پێشە بوون کڕینی خانوویەکە شتێکە، بەڵام ناگەن بەو ئامانجە. ئایا هۆکارەکەی کە پلانێکی تۆکمەیان نیە بۆی کە ئەو بونیادی ئابووری کە لە نێو خێزانەکەیاندا هەیە جێبەجێ بکەن؟ خۆی کە ئێمە باس لە پلان ئەکەین بەرنامەڕێژییەکە بۆ ئێستا و داهاتوو، بەڵام هیچ پلانێ ناچێتە بواری جێبەجێکردنەوە ئەگەر. شتێک هەیە پێ وترێت چاودێری، متابەعەی نەکەی، ئەگەر جەختی لەسەر نەکەیتەوە. من بەرنامەم هەیە بۆ نموونە لە داهاتووا خانوو بکڕم، کەواتە ئەبێ پلان دانم ئەو خەرجیانەی کە ئێستا هەمە سنوورداری بکەم. پێویست ناکا خەرجیی زیادەڕۆیی یان خەرجییەک کە پێویستی ژیانی من نییە بیکەم. واتە بەرنامەڕێژییەک بکەم بۆ خەرجییەکانم. دووەم شت کە زۆر زۆر گرنگە، بەرنامەڕێژییەک هەبێ لە نێوان ئەو کەسانەی کە خێزانەکە پێکهێنن. ئایا دایک و باوکە، ئایا خوشک و برایە کە هاوکاری دایک و باوکن، ئەبێ بزانین کۆی ئەو داهاتەی کە دائەنرێ لە نێو خێزانەکەیا وەکوو داهاتی مانگانە ئەبێ بزانین ڕێژەکەی چەنە. دوای ئەوەی کە زانیمان ڕێژەی داهاتەکە چەنە، پلان بەرنامەڕێژییەکی بۆ ئەکەین و دوای ئەمە پێویستە سەرجەم ئەو خەرجیانەی کە بۆ مانگەکە پێویستە دیاری بکرێت و بڕێک پارە جیا بکرێتەوە بۆ خەرجی ناکاو، زۆر جار دووربا نەخۆشی هەیە، میوانێکی لە پڕ هەیە، زروفێکی تایبەت هەیە، ئەمەش جیا بکرێتەوە و هەموو مانگێک پێویستە خێزانەکە چی بکات؟ سەرڕای ئەو بڕە پارەی کە هەیەتی بڕێک پارە بە جێگیری دابنات، ئەم بڕە پارە دەستی بۆ نەبات، واتە هەڵیبگرێ. هەڵگرتن لێرەیا مەبەستمان ئەوەیە کە بۆ داهاتوو پلانێکی درێژخایەنی هەیە لە داهاتووا ئەیەوێ شتێ بکڕێ. کەواتە هەڵگرتن یان پاشەکەوت کردنی بڕێک لە داهاتەکە زۆر زۆر گرنگە. جا لێرە مەبەست نییە پاشەکەوتەکە بڕێکی زۆر بێ. بۆی هەیە تۆ بە پاشەکەوتی 5000 دەست پێ ئا لێرەیا بکەی. گرنگە چۆن چۆنی هەڵیگرێ. ئێستا چەند شێوازێک هەیە بۆ نمونە هەیە ئەیخاتە سولفەوە لە سولفەیا لەگەڵ بۆ نمونە لە شوێنێکا لە دایرەیەکا لەگەڵ کارمەندەکانیا سولفەی کردووە یان بە شێوازێک کە زۆر جار کەسێک ئەڵێ ئەگەر من لە ماڵەوە هەڵیگرم هەر لێی دەرێنم و هەر یانی وەکو بڵێی خۆم ناگرم هەر خەرجی ئەکەمەوە. چون نەفسیەتی ئینسان هەر وایە یەعنی ئەگەر بۆ پارەش نەبێ بۆ هەموو شتێک وایە تۆ هەر لە بەسیترین شتا ئەو خواردنە دانە بڵێ دەستی بۆ نابەم زۆر تەرکیزت لەسەر کرد لا ئیرادیەن دەستی بۆ بەیت کەواتە زۆر گرنگە ئەو کەسەی کە ئەیەوێ پلانی هەیە ئەبێ خاوەنی ئیرادە بێ بەڵام شێوازی هەڵگرتنەکەی وەکو جەنابت ئاماژە پێ کرد بۆی هەیە لە سولفەیا بێ بەڵام کۆمەڵگای کوردی یان ئاستی ڕۆشنبیری دارایی ئێمە تۆزێک لاوازە وازانێ پارەی سولفەکە تەواو بوو ڕاستەوخۆ ئەبێ شوێنێکی ماڵەکە پڕ کاتەوە شتێک بۆ ماڵەکە بکڕێت نا کە ئەڵێین لە سولفایە واتە لای کەسێکی دیاری کراو ئەم بڕە پارە هەڵ ئەگرێ نەک لە سولفەکە تەواو بوو خەرجی کەین خاڵی ترمان هەیە کەسێک هەیە بۆ نمونە ئەو بڕە پارە بۆی هەیە لە نێو بانقا داینات سەرڕای ئەوەی لایەنەی ئاینەکە یعنی بە هەند وەرنەگرێ ئایا ئەیخاتە حسابی درێژخایەن و یان حسابی کورتخایەنەوە ئەمەش ئەتوانێ دەستی بۆ نەبا لە هەموو کاتێکا بەڵام لەوە گرنگتر ئەوەیە خودی مرۆڤ فێر بکەی فێر ببێت کە ئەم بڕە پارە بەڵێ لە ماڵەوەیە بەڵام ئەم بڕە پارە ناوم لێ ناوە بۆ نموونە لە بانکێتێکی بچووکە یان لە دەغیلەیەکی بچووکە ناوم لێ ناوە سەیارەی داهاتووم. ئێ تۆ ئەگەر بڕە پارەکە دانەنێی ناوێکی لێ نەنێیت نا سەرفێکەی. زۆر گرنگە کاتێک پارە پاشەکەوتەکەی بە ناو پاشەکەوتی کەی یانی نەڵێی وەڵا بۆ زروف بەیانی دوو بەیانی کەس نازانێ چی ڕۆیە بەیانی دوو بەیانی بە لا ئیرادی هێنی وەڵا زروفەکە ڕووی یاوە نا ناوی بنە ئەم بڕە پارە بۆ خانوومە ئەم بڕە پارە بۆ نموونە بۆ سەیارەمە ئەم بڕە پارە بۆ نموونە بۆ قیستی شوقەیە لە لامە. گرنگ ئەوەیە ناوی لێ بنێی و ئیرادە هەبێ و عەزم هەبێ نەچی بە دەوریا. دوو ئیدارەیی لە ماڵە زۆر جار بینین وەکو هاوکاریش وتیم هەم خاتوونەکە هەم پیاوەکە یان ئەکرێ سێ کەس بن ئەکرێ دوو کەس بن داهاتیان یان موچەیەکی مانگانەیان یا کاسبن وە لە ئاخیری مانگانە داهاتێکیان هەبێ لێک تێنەگەیشتنی یەکتر لەمانە دوو جۆر لە حساب کردن هەر کەسێک بۆ خۆی ئەمە تا چەنێک زانستی ئابووری پێمان ئەڵێ هەڵەیە یان ناخێرە زۆر ئاساییە. با پێشان نەچمە ناو زانستی ئابووریەوە. دوو ئیدارەکردن مەسەلەن خوشکەکەیە یان هاوسەرەکەیە کە بڕێک پارەکە ئەو حەقی خۆیەتی شتێک بۆ خۆی هەبێت. یەعنی بەڵام زانستی ئابووری ئەگەر باسی لێوە بکەم ئایا دوو ئیدارە لە زانستی ئابووری هەیە؟ نەخێر. ئەو بڕە پارەی کە یەتە ماڵەوە سەرڕای ئەوەی کە خێزانەکە پەیای ئەکا، ژنەکە پەیای ئەکا یان پیاوەکە، کچەکە یان کوڕەکە، پێویستە بڕیار بدرێ ئەم بڕە پارە چەنێکی بۆ میسواک یان مەسروفی مانگانەی ماڵەکەیە. چەنێکی بێتەوە داهاتی گشتی. بەڵێ چەنی یەتە خەزێنەی نێو ماڵەکەوە. ئەمە لێرەیا نابێ بە هیچ جۆرێ دوو ئیدارەیی هەبێ. چونکە تۆ کاتێک کە دوو ئیدارەیی هەبێ بەرچاو ناڕوونە. بۆ نموونە من بڕێک پارە وەرەگرم، هاوسەرم بڕێک پارە وەرەگرێت، ئەگەر بێت و من بڕیار نەیەم ئەم بڕە پارە بچێتە نێو بودجەی خێزانەکەوە سەرفی کەم، پارەی هاوسەرم تەواو بێ ڕەنگە ئەو کاتەی کە یەتە سەر ئەوەی لە مووچەی من سەرف بکرێ زۆر بە نابەدڵی سەرفی کەم، بەڵام ئەگەر لە ئەوەڵەوە لێکتێگەشتنی هەبێ لە نێوان ئەم دوو تاکە، جا ئەم دوو تاکە هاوسەر بن یان خوشک و برا بن یان ئەندامی خێزانەکە بن، ئەوا زۆر زۆر گرنگە سەرەتا بڕیار بدرێ کە هەر یەک بە بڕی چەنێک بەشداری ئەکا لە پرۆسەی جێبەجێکردن و دابینکردنی داهات بۆ نێو زۆر جار ماڵەکەیان. لەم. خەزێنەی گشتیشە زۆر جار لەوانەیە کێشە دروست بێت لە نێوان هاوسەراندا بەوەی کە کاتێک کە ئەیانەوێت شتێک بکڕن لەوانەیە یەکێکیان بڵێت پارەی منی تیایە یانی ئەمەش زۆر جار بۆ خۆی کێشە دروست دەبێت چۆن مامەڵە لەگەڵ ئەمەدا بکرێت کاتێک کە تۆ بڕیارت دا مەسەن لەنێو ئەو خەزێنەی ناو ماڵا بێت پێویستە بە تەفاهوم ئەو بڕیارش بدرێت کە من شتێک بۆ نێو ماڵەکە بکڕێت. بەڵێ ئەگەر باشتر لەم خاڵە باشتر سەیری کەم کەواتە ئەو لێکتێنەگەشتنە لایەنی ئابووری نییە. ڕەنگە لایەنێکی کۆمەڵایەتی یان لێکتێنەگەشتنی دوو هاوسەرەکە یان خوشک و براکەی لە پشتەوە بێت. چونکە گەر تۆ لە بنەمایە لە چەند خاڵێکا لێک تێنەگەی ئەو کاتەش کە یەتە سەر پارە لێک تێنەگەیشتنەکە قوڵترە بێتەوە. بۆیە زۆر زۆر گرنگە سەرەتا لە یەکتر تێبگەن و هەر شتێکیش کە ئەیکڕن ئەمە بۆ خودی پیاو یان بۆ خودی ژن شتێک نییە لە ناو خێزانا ناوی موڵکایەتی بێ سەیارەکەم، مەتبەخەکەم، قاپەکەم، خانوەکەم نا مادام ناون لێ ناوە خێزان لە چوارچێوەی خێزانا کۆبوویتەتەوە کەواتە موڵ ئەو شتەی کە ئەیکڕی موڵکی هەمووتانە بۆیە ئەگەر بەم چاوەوە سەیری کەی باوەڕ ناکەم ئەو هەڵە یان ئەو هەڵە گەشتنە هەبێ لە نێوان خێزانەکانا. دکتۆرە ماردین گەر تۆزێک سەرکەوین ڕەنگە ڕێژەیەک هەبێ لە کۆمەڵگایا داهاتێکی باشی هەبێ با دابنین دابنین مانگانە ملیۆنێک یان 500 هەزاری هەر ئیشی پێ نیە لە ماڵەوە دایەنێ زانستی ئابووری پێمان ئەڵێ چۆن ئەمە خەزن بکەین ئایا دروستە هەر پارە لە ماڵەوە دابنرێ یاخود ئەبێ چی لێ بکرێ بۆی زانستی لە ڕووی زانستی ئابووریەوە گونجاوە؟ لە زانستی ئابوورییا ئەو بڕە پارەی کە لە ماڵەوە دائەنرێت بەبێ ئەوەی بخرێتە هیچ پڕۆژەیەکەوە، بەبێ ئەوەی بخرێتە نێو بانقەوە پێی ئەوترێ ئیکتیناز، واتە بڕێک پارەیە لە چاڵە ناوە، چونکە ناچێتە نێو پڕۆسەی ئابوورییەوە، واتە هیچ قازانجێک لەم بڕە پارە دەست ناکەوێ و بە دڵنیایەوە زەرەریشی لێ دەست ناکەوێ، پێی ئەوترێ پارەی ئیکتیناز، مکتەنز، واتە لە چاڵ نراوە سوودی لێ نابینێ، ئەمە لە ڕوانگەی ئابوورییەوە قبووڵکراو نییە، بەڵام لە ڕوانگەی. لایەنەکەی ترەوە بڵێین ئەو لایەنەی کە قبوڵ کراوە ئەم بڕە پارە بچێتە پرۆسەی چالاکیە ئابووریەکانەوە جا ئەگەر ئابووریەکەی تۆ ئابووریەکی ڕەئسمالیە ئەتوانی ڕاستەوخۆ یانی بڕوات متمانە هەیە بە نیزامی ڕەئسمالی توانی بڕە پارەکە بخەیتە نێو بانقەوە بڕێک فائیدەی لەسەر وەرگری. ئەگەر ئابووریەکەی تۆ تا ئێستا بنەمای بیرکردنەوەی تۆ بنەمایەکی کۆمەڵایەتیە بڕوا بە بانق نیە ئەتوانی بیەی بە کەسێک کە متمانەی پێ ئەکەی ئیشی پێوە بکات. ئەگەر ئابوورێکەی تۆ ئابووریەکی ئیسلامیە ئەتوانی بیخەیتە بانقەوە بە عەمەلیەی بەیع و شیراء بانقەکە مامەڵەی پێوە ئەکات بەبێ ئەوەی قازانج وەرگرێت یەعنی ببورن بەبێ ئەوەی فائیدە وەرگرێ بەڵێ ئەتوانی تۆ بەشدار بی لە قازانج و زەرەرکەیا واتە بەڵێ ئەبێ پارەکە بڕواتە نێو پرۆسەی ئابووریەوە بۆ ئەوەی سوودی لێ ببینرێت بۆ ئەوەی چونکە هەر بڕە پارەیەک پارەی تر دروست ئەکا ئەبێ بخرێتە نێو پرۆسەی ئابووری و ئەگەر وا نەبێ لە زانستی ئابوورییا پێوترێ اکتناز و سوودی لێ نابینرێت. زۆر جار هەندێک کەس هەن کە بۆ نمونە لە ساڵێکا مەسەن ئەو ساڵەی داهاتێکی باشی دێتە دەست و مووچەیەکی زۆر باشی هەیە بەڵام بۆ نمونە بۆ ساڵی داهاتووی یانی مووچەکەی بەو شێوازە نییە بەڵام کە یانی یەتە سەر واقع سەیرەکا شتێکی وای فەرق نییە ئەمە خەلەلەکە لە چییە یانی هەڵەکە لە چییە کە بەم شێوازە بۆ نمونە ساڵێکا مووچەی زۆر بووە هەر وەکو خۆیەتی کە کەمیش بووە هەر وەکو خۆیەتی ئەم خاڵە بۆ چییە گەڕێتەوە جا ئەمە قسەیەکی خۆشیشی هەر لە تەڵاقەکانی بەرامبەر کە تەڵاقی سو ساڵە ئیشم کرد دوو ساڵە ئیشم نەکرد دوو دیناری فەرق بوو جا ئەمەش هەر لەو چوارچێوەیە چوارچێوەیە. ئەگەر ئەمە سێرکەین داهاتی خێزان پەیوەست نیە تەنها بە خودی خێزانەکە خۆیەوە چونکە تۆ کاتێک بڕێک داهاتت دەسەکەوێ ئەم بڕە داهاتە لە نێو ماڵا نامێنێتەوە ئەچێتە دەرەوەی خێزانەکە بۆ سەرف کردن کەواتە بازاڕێک هەیە لە دەرەوە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر داهات و قازانج و زیانەکانی تۆ ئەو بڕە پارەی کە دەستەکەوێ ئەگەر بێت و ئاستی گشتی نرخەکان لە نێو وڵاتەکەی تۆیا، لە نێو شارەکەی تۆیا جێگیر بێ، واتە بڕێک داهاتی ڕاستەقینە دەست کەوتووە، ئەتوانی پاشەکەوتی لێ بکەی. هەمان بڕە پارە ئەگەر دەستت کەوێت، بەڵام ئاستی بەرزبوونەوەی نرخەکان لە هەڵکشانا بێ، ئەوا داهاتی ڕاستەقینەی تۆ ڕوو لە کەمبوونەکە. با باشترین نموونە وەرگرین. لە هەرێمی کوردستانا لە دیسێمبەر لە مانگی دوانزەی ساڵی پارەوە نرخی دۆلار بەرز بۆتەوە. ئەو کەسەی کە عەقدە کە بە عەقد تەعین بووە بە نمونە ئەگەر بەکالۆرۆسی بە 500 هەزار وەرەگرێ ئەم کەسە بۆ حدودی 300 بۆ 350 دۆلاری وەرەگر کاتێک کە نرخی دۆلار هەر 100 دۆلارێک 150 دینار بووە بەڵام کاتێک کە بوو بە 168 هەزار هەر هەمان کەس 299 دۆلار یان 298 دۆلار وەرەگرێ. کەواتە کەسەکە داهاتی نەگۆڕاوە، بەڵام لە چواردەورا ئاست بەرزبوونەوەی ئاستی گشتی نرخەکان هەر وای کرد هەمان کەس بڕی بۆ نموونە 25 بۆ 29 دۆلار زەرەر بکات. کەواتە زەرەرکردنی داهات یان بەدەستنەهێنانی داهات، جێگیرنەبوونی داهاتەکە ئەکەوێتە بارودۆخێک کە لە دەرەوەی سنووری خێزانە، یەکەم پێی وترێ ئاستی بەرزبوونەوەی گشتی نرخەکان، دووەم پێی وترێ زیادبوونی ئەو بڕی کاڵا و پێداویستیانەی کە خێزانەکە پێویستێتی، سێیەم زیادبوونی پێداویستیە جۆراوجۆرەکانی ژیان، ڕەنگە جاران لە ماڵێکا تەنها قەنە یانی تاقمێکی ئەساسی بەسیتی هەبوایە ئاسایی بوایە، بەڵام ئێستا پێویستە کا ماڵەکە update کەی دیکۆری بۆ بگۆڕی، کەواتە پێداویستیەکانی ژیان و گۆڕانکاری لە ئاستی گشتی نرخەکان و جێگیر نەبوونی حکومەت لە بڕیارەکانیان یەکێکی ترە لە خاڵە زۆر زۆر گرنگەکان، چونکە تاکی ئێمە ئەو پارەی کە دەستی کەوێ ڕاستەوخۆ سەرفی ئەکا ڕاستە، بەڵام زۆر جار موتمەئین نیە ئەم مانگە 30 مانگ وەرێگرێ مانگی داهاتوو پێنجی مانگ وەرێگرێ یەعنی لەبری ئەوەی 30 ڕۆژ جارێ وەرێگرێ جاری وابێ بە 35 ڕۆژ ئەبێ بە 38 ڕۆژ بۆیە ئەوەش دیسانەوە وا لە داهاتی تاکەکانەکە داهاتێکی زیادەیان دەست نەکەوێ یان جێگیر نەبێت. دکتۆرە ماردن بابەتێکی تر هەرچەند من حەزەکەم پرسیارەکانم هەمووی پەیوەندی بە ژیانی زۆرینەی خەڵک کە با بڵێین ڕێژەیەکی مامناوەند و هەژارن. بەڵام کەسانێک هەیە وەک باست کرد لەبەرئەوەی دۆلار بەرز و نزمەکە ئەو داهاتەش لە ماڵەوەیە لە چاڵایە ئاڵتون ئەکڕن کەی ئاڵتون یا هاوشێوەی ئاڵتون عەرزە خانووە پارچەیەکی بچکۆلانەترە لە ڕووی زانستی ئابووریەوە دروستە تۆ پارەکەت نایخەیتە پرۆژەوە نایخەیتە بانقەوە ئەوەشی هەتە تەوێ بیدێ بە شتێک بۆی بتوانین بمێنێتەوە سوودیشی لێ وەرگری. هیچ شتێک نیە لە زانستی ئابوریا بەبێ خەسارەت بێ واتە بەبێ ئەوەی تۆ زەرەری لێ بکەی هیچ شتێ نیە بە ڕەهایی و بە چاوداخراوەی بڵێ ئەمە بەردەوام قازانجی لێ کەم بەڵام پۆلێن کردنی شتەکان لەسەر دوو بنەمایە لەسەر بنەمای تەمەنە ئایا ئەو شتێک کە تۆ ئەیکڕی تەمەنی کورتە یان تەمەنی درێژە مەبەستمان تەمەنی کورتە واتە خۆراکی ڕۆژانەیە بەکاری هێنی لە ماوەی مانگێکا تەواوە بێ یان تەمەنی درێژە خانوویەک ئەیکڕی بۆ 30 ساڵە سەیارەیەک ئەیکڕی بۆ 10 بۆ 15 ساڵە ئەگەر ئەم بڕ یەعنی ئەم دوو پۆلێنە بکەی ئەزانیت ئەتوانی ئەو شتانەی کە تەمەنیان درێژە ئاڵتونیش ئەچێتە بابی ئەو شتانەوە ئەتوانی ئەو شتانەی کە تەمەنیان درێژە ڕێژەی زەرەر کردن تیایانا بڕێک نزمترە ئەتوانی ئەو شتانە زۆرتر یان زیاتر بکڕیت و ئەو شتانەی کە تەمەنیان کورتە کەمتر بیانکڕی بەڵام لە چ کاتێکا بیکڕین؟ بڕیاری کڕین بەین، لێرە گرنگە دوو شت بە هەند وەربگری، یەکەم داهاتی ڕاستەقینە واتە ئاستی گشتی نرخەکان، ناکرێت تۆ لە هەرێمی کوردستانا بی بیستی سێ بڵێ ڕۆم سەیارە ئەکڕم، پێش شەوی جەژنە ڕۆم نوقڵ و شیرینی ئەکڕم، سەیرەکەی ئەمانە زروفی لایەنی کۆمەڵگاکە وای لێ هاتووە هەمووی کەوتۆتە ڕاکەڕاک لەو کاتەی ئاستی گشتی نرخەکە چی بەرز بۆتەوە واتە ئەبێ پێویستە بزانی کەی بڕیارەی بڕیاردانیش پەیوەستە بە ئاستی گشتی نرخەکان و ئەگەر زانیت ئاستی گشتی نرخەکان جێگیرە ئەوە توانی شتومەکە تەمەن درێژەکان بکڕی بەڵام لەگەڵ ئاستی گشتی نرخەکانیش پێشبینی پێشبینیەکان زۆر زۆر گرنگە بۆ نمونە پێشبینیەکان ئەوەیە کە پێشبینی ئەکرێ لە داهاتووە بۆ نموونە نرخی ئاڵتون بەرز بێتەوە کەواتە توانی بیکڕی، پێشبینی ئەکرێ نرخی ئەرزە و خانوو بەرز بێتەوە ئەتوانی بیکڕی، لەگەڵ پێشبینیەکان کە بڵێین پێشبینی ئەکرێ نزم بێتەوە ئەتوانی وابزانم بە هەڵە وتم پێش کاتێک کە پێشبینیەکی نرخەکە بەرز دەبێتەوە ئەتوانی لێی دوور کەویتەوە بەڵام کە پێشبینی کرد نرخەکە نزم ئەبێتەوە ئەتوانی بیکڕیت کەواتە یا ئەگەر هەبێ بیفرۆشی. بەڵێ کەواتە لێرە پەیوەستە بە چیەوە ئاستی گشتی نرخەکان بارودۆخی گشتی کۆمەڵگاکە هەروەها پێشبینی کردن بۆ داهاتوو. دکتۆرە لەم بەرز و نزمی دۆلارە زۆرێ لە خێزانەکان ئەو بڕە پارەی لە ماڵە لە ماڵەکەیاندا هەیە زۆر جار ئەیکەن بە دۆلار یا ئەیکەنەوە بە دینار لەم کاتەیا ئەمە چۆنە ئایا هەڵەیە یان یا زۆر جار ئەو خێزان دەیەوێت داهاتێکی دەست کەوێت لەم ڕێگایەوە. خۆی دەستکەوتنی داهات پێویستە لە سەرچاوەیەکی گرنگی وەبەرهێنان بێ، بەڵام کاتێک لە ئاڵوگۆڕی دراوە بێ لە زانستی ئابووریا یان لە خۆمان پێی ئەڵێین موزارەبە واتە چانسە. یا زەرەرەکەم یان قازانجەکەم. بەڵام ئایا لەم کاتەیا ئەگەر خودی خێزانەکە پێویستی بە دۆلار نییە، ئایا بڕوا دۆلار بکڕێ باشە یان نەیکڕێ؟ پێویستە شتێک بە هەند وەرگرین. لەگەڵ بەرزبوونەوەی بەهای دۆلارە ئاستی گشتی نرخەکان بەرزەبێتەوە. کەواتە ئەو بڕە دۆلارەی کە ئەیکڕی بە نەختینەیی بڕێک پارەی زیادەت دەسەکەوێ، بەڵام کاتێک ئەیبەیتە بازاڕ شتومەک و پێداویستی پێ ئەکڕی، ئەو برە پارە ڕێک ڕاستەوخۆ یەی بە خاوەن پرۆژەکە ئەیەی بە خاوەن دوکانەکە چونکە نرخەکان بەرز بۆتەوە. بۆیە زۆر زۆر گرنگە خێزان ئەگەر پێویستی پێ نییە لە کاتی بەرزبوونەوە و نزمبوونەوەی بەهای دۆلار یان دینار، بەهای دۆلار باشتر بیڵێین، هەوڵ با خۆی دوور بخا لەم مامەڵانە. بۆ نموونە نموونەیەکی زۆر خۆش من برادەرم هەیە قیستی مناڵەکەی بە دۆلار یانی لە مەکتەبێکە بیبا بۆ هین. ڕۆژی یەکشەممە وابزانم بە 149 دۆلاری کڕیوە فرۆشتوێتی کە دۆلارەوە تەواو نزم بۆتەوە دوێنێ کە چۆ قستی کڕیوە بە 154 کڕیوەتیوە. هەر خودی خۆی 5000 6000 زەرەری کردووە کەواتە زۆر زۆر گرنگە بزانی کەی دۆلارە کڕی کەی ئەیفرۆشی بەڵام ئێستا یەکێک لە ڕوانگەی ئابووریەکەوە نییە لە دوورەوەڵێ نە بابە ئەمە ئێمە بۆ قازانجمانە بەڵام قازانجی ئێستا لە کڕین و فرۆشتنی دۆلارە ڕاستەوخۆ ئەبێ لە بازاڕا بیەی بە بەرزبوونەوەی نرخە. بۆیە دوورکەویتەوە لەو مامەڵە باشترە. زۆرێک لە خێزانەکان ئەڵێ چۆن دەوڵەمەند بین ئەم چۆن دەوڵەمەند بوون هەر پرسیارەیان ئەکرێ بگۆڕێ بۆ واقعوانی هەستن تۆ فراوانیش لە ئابووریەکە ئەوە جوابم و من منش حەزەکەم وابێت نا شتێک نییە بڵێ چۆن دەوڵەمەند بەڵام خۆ ویستم ئەوە پرسم دوایەوە بەڵام چی بکەین فەقیر نەبین خۆی ڕێک ئەمەیان ئاسانتر بێ ئەزانی چۆنە لە کۆمەڵگای کوردیە تەبعەن کۆمەڵگای کوردی کۆمەڵگایەکی یەعنی هەموو بە هەموو لایەنە چاکەکانی کە من لێرە ئاماژەی پێ ناکەم بەس یەک شت هەیە لە کۆمەڵگای کوردیا ئەو کرانەوەی کە ڕووی یاوە دوای ساڵی 2003 وای کردو خودی خێزانەکەش کرانەوەیەک کرد لە ناو خێزانەکە ڕووبات یانی بۆ نمونە جاران خودی خێزانەکە ئەگەر کچێک یان کوڕێک لە خێزانەکە بە بە چەند دەست پارچە جلێک ڕازیە بوو بەڵام ئێستا نا لەبەرئەوەی زروفەکە گۆڕاوە ڕازی نابێ کەواتە چۆن خۆم دوورخەمەوە لەوەی کە فەقیر بم، فەقیربوون بە بە مەبەستمان لێرە چییە؟ مەبەستمان ئەوەیە کە ئەو بڕە داهاتەی هەتە بە بەشی خۆت بکە نەچی قەرز بکەیت. کەواتە پێویستە بە چ خاڵێک خۆم لەمە دوورەخەمەوە؟ زۆر زۆر گرنگە دیسانەوە بەرنامەڕێژی بکەی بۆ ئەو بڕە پارەی لەبەردەستایە. یەعنی بۆ نموونە گەر چوویتە بازاڕەوە تۆ بڕێک پارەی دیاریکراوە هەیە، جاکەتێک ڕی چاکەتێک ئەکڕی ئەگەر ئەزانی ڕەنگی بۆ نمونە سوورەکە زۆر بەکار ناهێنی بابە گیان ئەو ڕەنگە بەکاربێنە کە زۆربەی ڕۆژ بەکارێنی بۆ دەوام بۆ بۆ ژیانی ڕۆژاند کەواتە پێویستە لێرە حەز و ئارەزوەکانی تۆ ئەگەر من و تۆش بچینە بازار ڕەنگە حەزکەین کام جلەی جوانە کام خواردنەی باشە ئەو بەکاربێنی بەڵام پێویستە لێرە ئەو بڕە پارە من سنووردار بکە هەوڵ بەم ئەو شتە بکڕم کە زۆر زۆر پێویستمە زۆر زۆر بەکاریە کە بەم شێوازە بیرکردنەوەی من بەم شێوازە بوو کەواتە خۆم دوورە خەمەوە لەو خاڵەی کە بڕۆم قەرز بکەم کە خۆم خست دوور خستەوە لە قەرز کەواتە من ناتوانم بڵێم هەژارم ناتوانم بڵێم دەوڵەمەنم بەڵام لە ئاستێکی نۆرماڵ یان ئاسایی ژیانی خۆم ئاژیم ئەی ئەگەر هەر ئەم بڕە پارەم پێ بێ چۆن هەوڵ بەم دەوڵەمەند بم؟ تەبعەن دەوڵەمەند نابی ڕاستەوخۆ، زۆر بە تایبەت بەو کەسانەی کە داهاتیان مانگانەیە یان داهاتیان سابتە لە کۆمپانیا یان شوێنێک ئیشەکەن، دەوڵەمەند بوون تۆزێک بۆیان قورسە، بەڵام چۆن هەوڵ بەم دەوڵەمەند بم؟ تەنها و تەنها بە بەرنامەڕێژی و پلاندانانە بۆ ئەو بڕە پارەی کە لەبەردەستایە. دکتۆرە بەدەر لە لە خێزان ئەم بابەتی دۆلارە ئەم زۆرێ لە شمەک و کاڵاکان کە لە نێو بازاڕە بە دۆلارە تا چەند زیانی هەیە بۆ خەڵکی؟ خۆی زیانەکان دوو جۆرە، ئێمە لە کۆمەڵگای ئێمە دوو جۆر کۆمەڵ ئەگەر تاکەکان پۆلێن کەین دوو بەشن، بەشێکیان ئەو کەسانەن کە داهاتیان جێگیرە لە کۆمپانیایەک یان لە حکوومەتێک لە کەرتێک ئیشەکەن، بەشێکیان ئەوانەن کە پێیان ئەوترێ خاوەنکار داهاتیان سنووردار نییە یان جێگیر نییە. ئەو کەسانەی کە داهاتیان جێگیرە، فەرمانبەرن، گرێبەستن، لە کەرتی گشتی ئیشەکەن، لە کەرتی تایبەت ئەمانە زۆر زەرەرمەند دەبن لە بەرزبوونەوەی ئاستی گشتی نرخەکان، چونکە لە زانستی ئابوورییا بەرزبوونەوەی نرخ زۆر بە خێرایی ڕووئەیا، لە بەرامبەرا نزمبوونەوەی نرخەکان زۆر هێواش و لەسەرخۆیە. کەواتە بەڵێ ئەم چینە زۆر زۆر زەرەرمەند دەبن. ئەو لایەنەی کە قازانجەکە ئەو کەسانەن کە پێیانەوتێ خاوەن کار یان داهاتیان حوڕە، داهاتی سەربەخۆیان هەیە، ڕەنگە لەگەڵ بەرزبوونەوەی ئاستی بڵێین بەرزبوونەوەی نرخی دۆلار لە بازاڕا هەوڵ با کاڵا و خزمەتگوزارێکی کە لەنێو دوکانەکەیا هەیەتی بەرزی کاتەوە واتە ئەم کەسە زەرەر ناکا بەڵام ئەو کەسەی کە داهاتی جێگیرە و دیاری کراوە ئەو کەسە زەرەرمەند دکتۆرە لە دەبێت. خولەکێکدا دواهەمین ڕێنمایی چییە بۆ خێزان بۆی کە ئابووریەکی باشیان هەبێت؟ زۆر گرنگە کاتێک کە لە خێزانێکای بەرنامەڕێژی بکەی بۆ ئەو بڕی داهاتەی کە یەتە نێو خێزانەوە وەکو پارە بۆ سەرف کردن دائەنرێ زۆر گرنگە بزانی ئەو بوجە چۆن ئاڕاستەیەکەی و گرنگە بزانی بەرنامەی بۆ دانێی و بەداداچوون بکەی بۆ بەرنامەکانی خودی خۆت. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز دکتۆرە ماردین مەعسوم مامۆستای زانکۆ لەم تۆرەی لەگەڵ ماموی سوپاس بۆ ڕوونکردنەوە زانیارەکانت. سوپاس بۆ ئێوەی بەڕێز تەندروست شاد بن.